مکاتم باش هاوڕێیان سە پێشەوەی بینی سەر وردەکاری پلتفۆرمەکە ببین لە ئێستادا کە 3/11/2024 ئاخیر پۆستمانەوەیەکە لێرە وتومانە دیاریمانە بێ واتە قوڕەکەی نێمە بەردەوام قوڕامان کردووە بۆ فۆلۆوەرەکانمان ئەوەشیان دەمێکە ئێمە وەعدەماندا و بەڵام ئێستا بینن لێرە ئەو پۆستەمان دانا چونکە ناتوانین هیچ میکانیزمێکی گاوڵمدا میکانیزمێک بدۆزمەوەکە بۆ سەبسکرایبەکانی ئێرە یان یوتیوب یان هەر شتێک بەڵام هیچ ڕێگایەک نەبوو بۆ ئێ ناچاری نەوە تەنها بۆ کۆمنت بکەین کە ئاسانترین ڕێگا وش وتومانە بۆ سێ کەس هەریکەیان $10 واتە فەرقی نییە تۆ یەکەم کەس لە قوڕاکە دەرچیان سێم کەس بی $10 بۆ ئەنێرین ئەویش بۆ ئەو پۆستە ببینن توان لەوێ کۆمنتێک ئەگەر 100 کۆمنت بکەی و یەک کۆمنت بکەی هەر یەک شتە چونکە ئێمە فلتەری بەرنامەکە دەین کۆمنتی دووبارە تەسیری نییە واتە هەر ناوێک کە کۆمنتی کردووە جایەک کۆمنت کردیان هزاری کربه به ناوی او کسا خاطه ناو سیستم اکاو قرائی با کاتو سه جار دوباره یکی نوا با سه کس بازور درجی نکی نو لسر و بابتا و او یه شیوه که بسیت ناو کنالی تلگرام کمان ببین نو ناو نشانه که اینفو آرد همی بسری که و رقم دو اوش لوگو که اتوان داخل بینو سرطا او لینکی لخوار و امدانه و اتوان کلیشی لسر بکن لیره باشه به پلاتفورم که کریتو که کرایه و دی سر ایره جوین ناو لێرەکە 15 جوین ناو دەیان کلیژی لەسەرەکەی ببینە سێ بەشیە بۆ یەکەم جارە بێ ساینە بکەی واتە ئەکاونت دروست بکەی بەڵام کە ئەکاونت دروست کرد بۆ جاری دۆم کە هاتیەوە ناوێ لۆگینەکەی واتە جیاوازی لۆگینەوەی پێشتر ئەکاونت دروست کردووە بەڵام ساینە بۆ ئەوانەیە کە یەکەم جارە ببینەوە کۆ من ئێستا کەم جارە ئەوە ئەکاونت دروست دەکەی لێرە ئیمێڵەکە نووسی دواتر پاسوەردێک بە کەیف خۆت دانەی پاسوەردەکە بێ 12 وشە بێت و بێ ژمارە تێدا بێ بێ کەپیتال و سمۆڵی تێدا بێ بێ ڕەمزێش تێدا بێ بۆی قبوڵی کە دواتر ببین لێرە ئەڵێ ئەبێ تاکید بکەیەوە کە تۆ لە ئەمریکا ناژی یان پاسپۆرت و ئەوانەی ئەمریکیت نییە دواترش لێرە ئەبێ بە هەموو مەرزەکانی ئەو پلاتفۆرمە ڕازی بی دواتر کریەیت ئەکاونتەکەی لینکەکت بۆ نێرێ بۆ ئیمێڵەکە بێ بچی ئەو لینکە بکەیەوە بۆ ئەوەی ڤێریفای بکەی و ئەکاونتەکەت دروست بێ ببینەوە لینکەکەیە لێرە کلیشی لەسەرەکەی ئەو جاریان داخیلە بیەوە ئەو پاسۆرد و ئیمێڵەکە داتناوە ببینەوە ئەکاونتەکەمان دروست کرد کە ئەکاونت دروست کرد ئەوە ناو پلاتفۆرمەکەیە ببین ئێستا پێت هەڵێ پێش خەڵک یان لە زووەوە پێش ئەوەی تۆکنەکە بڵاو بکرێتەوە ئیدی فرسەت بێنە و لە خەڵکە ئێرلی بێردەکە بە ئا ببین نووسراوە ستارت ناو کە ستارت ناوی لێ دەی ببین ئەو پرۆژانەی تێدایە ئەو بلاست ڕۆیاڵ ئەو یاریە سێ ڕۆژ و 15 سەعاتی ماوە داو کۆبینەوە پرۆفایلەکەی خۆتە ببین لێرە ئەوە داشبۆردەکەیە کە لەسەر داشبۆرد کلیکەکەی لێرە ئەو بەشانەی تێدایانی ئەو بڕی کە پارەی کە داتناوە کوستەیکینگ ئەو بڕی کە ستوتە ئینڤێست و کەیواسیش ئەو پلاتفۆرمە کەیواسی بە مەرج دانەبێ کەیواسی بکەی جادا ببینە چینە سەر پرۆفایل لەوێ لە پرۆفایلیش کەیواسی هەر تێدا ئەبێ بیکەی دواتر واڵێت و ڕیوارد و بەشەکانی دیکەش دواتر ڕوونەکەینەوە ئێستا ئێمە ئەبێ کەیواسی بکەین کە پەنجەی لێ دەی یان کلیچ لەسەرەکە ببین بەو شێوەیە دێ وای کەیواسی بکە بۆ ئەوەی زۆرترین بەشەکانت بۆ بکرێنەوە ئەوە پەنجەی لێ دەی ئێمە عێراق هەڵەبژێرین بۆ زۆر عێراق هەڵەبژێرین دواتر پەنجە لەسەر کەیواسیە دەین کەیواسی پەید نێتوەرک بە فەیسە ئەڵێ بێ دەموچاوی خۆت سکان بکەی بۆ ئێمە بزانین کە تۆ کەسێکی ڕاستەقینەی دوێمیش ئایدی واتە پاسپۆرت جا لە مۆبایلەوە بیکەی یان لە کۆمپیوتەرەوە بیکەی بێ کامیرەکە کێشەی نەبێ دواتر ستارت دواتر ئەو قبوڵیەکەی کە دەموچاوت کەوتە ناو بازنەکە بێ چەند سانیەک پێت هەڵێ ڕاوەستە بۆ ئەوەی بە تەواوەتی دەموچاوت بکەوێتە ناو بازنەکە و سکانی بکە ببین بەو جۆرەوە بەشی فەیسەکەمان تەواو بوو دواتر دێین ئایدی بەکاردێنین ئەوە ئێمە هەر دووبارە عێراق بەکاردێنین لە کەیواسی ئێمە کێشەیەکمان هەیە کە هەڵبژار ببین ئەنووسراوە عێراق ناڕەڵاوت داوای لێبوردنیشمان لێ یەکەن کە نەناو لە عێراقەژین ئەلمهیم ناتوانین کەیواسیش بکەین کەیواسیش مەرزە چونکە ئەگە کەیواسیت نەبێ ناتوانین ئیستیفادە لە سایتەکە بکەیت بەڵام هەر چۆنێک بێمە بازی سایتەکە کەین بۆ ئەوەی کەسێک لەوانەیە لە دەرەوەی وڵات بێ کەسێک لەوانەیە پاسپۆرتی وڵاتانی دیکەی پێ بێ یان بە شێوازێک لە شێوازەکان بتوانی کەیواسی بخۆی بکا هەرمین بەڵام فێڵی تێدا مەکەن چونکەوە سایتەکە ئاوایە جا ئامانجی سایتەکە ئەوەیە پێش ئەوەی پرۆژەیەک بڵاو بێتەوە تۆ دەی لێرەوە بەرهێنان تێداکەی بۆ ئیستیفادەیەکی باشی لێ بکەی فۆرمول ئێمە دوو بەشمان هەیە ئینڤێستمان هەیە لەگەڵ ستەنگ ئینڤێستەکە ئەگەر کلیشی لەسەر بکەی ببینن لێرە کە حاڵی حازر نووسراوە ئەپکەمینگ
واتا اويان لرقا دورو جماوة ببينن دورو جماوة كبردز بي او جيمة ببينو ايرلي بولاكايا بوشيوية تواني ليرا بجداري تيداب كنياوة ليرا بي انفست بي فانفستيج يعني مرزي اوه ببين ديسان ليرا كيواسي بودانا واتا ببي كيواسي ناتوان استفاده لبكين بلا من هر باسيك باشكم لا ده تويتشي نزيك ده كيواسيش بو عراق بردز بي و بتوان استفاده لبكين ببين وقت واتا كانا يعني او معوكيتي 24 اکتبر تا 5 نوامبر اوبروارکه دواتر سناپ شات 6 نوامبر دواتر ارلی پول 6 نوامبر دواتر اوپن پول 8 نوامبر لاخر دا کلایما و تا راشش اویان لبش اینوستا ورده ورده پروژه کان تو لیرا بینی دواتر لیرا بشی شری که معنی بشی استیکینگ ببینن لبش به ما شوا ببین لیرا پیمالک والت کنکت نکرد و ایوالت کنکت کنم که یه هستیم پی نکرد زوالت و این لیره و بشی ستیکینگا که برک پاره اخی ستیکینگو دواتر چون که ابی والت که پی وربت که دواتر لیره توانی او والت پی وربت که استفاده لیب که با بشی ستیکینگو لیره پاره که پی بده خازان زکش ری کروات نو والت که پی و ایبسته و زا اوش کمالک بشی دیکه یا نمی و زیاده بیتمنه و ورده کاریانه بلا ممی و شتیشی دیکه تام پشندم و کوی بینن او کمالک پروژه که او سایت یعنی او پلاتفورما او استفاده هوا ببینن او یکمیا اوکسی چون خوند ریت او انفینیتی باشه اگر به تو 100 دلار تدا اینوست کرد به کات خوی او پیش اوی پروژه که به بیت پابلیک تماشا بکت سندی بریو و تا لسطا او چند اکسی داوا 4500 اکسی داوا و تا 100 دلار تنها 100 دلاری اگر خزبات ناو او پروژه و کو پروژه تا پیش استا بباسم کرو تما لرگا دو روش که بردسته به تقریبا نزیگ با تو لنیو میلیون دلار قازان زکی او یان نازم چون خوین دره تو با ما شوا او یان 100 دلار ببینن 235000 و تا تاریگ میلیون قازان زی بریو 2450 اکسی داوا ستار اطلاس به ماشه و 100 دلار بوتا ده دفتر 100 هزار او اندی که بلام اوی ویستم لیره زختی لسر بکم و همستر که خومن لیره هیا ببینن اگر هد با 100 دلار خز به همستر کن بعد لپیش پبلیک بونه که رکه بود دفتر اک 100 اکسی بریو او اندی کهش به ماشه و ایدی او پیدارو او کمالک نمونن لوی که به تو بتوانی لو سایتا استفاده بکی زا سایتا که اوه یعنی من استا اکاونتشم درست کرو بلان بده خو نتوانم استفاده لیب که موجود لبر چشه که واسی هر چند من لیره باشم نوسین که با چی عراق لعراق بردست نیاوره چنال تلگرام که یعنی چنال رسمیانه ایدی بام نوسین زا بشکم اوه ایوش جوینیم بکنو بایم بنوسین یعنی اگر به تو صد کس اوه دعوه بکاتو هموی دعوه بکات که بوتی لعراق بردست نیا باش که موانیش یعنی بردستی بکن تو که موانیش اینو زورترین کس بشدار ایدی زاری شوایا وکو اکسچنج اوکی کس وکو اکسچنج کن دیکا که لعراق بردست نو سپورت عراق کن چشهش وانی هر چند عراق بوتا زباله بوتا سطلشی زبلی وراتانی دراوسته هیس سیقیه چینی لروی نیو دولتی او بلام هر چون اک بهند اک پروژه و پلاتفورمه جو به اون آدن لبر اوی بکرین رژی زوریان های العراق ایدی اشتکان بردسته کن زواش یوادرم جونی کناله که هم کن ببین نوا به اون آوه پید نیتورک هر بناوی خوانه او کومن اگر انگلیزه کشتن باشتی را اتوان به تفاصیل تر بینوسن باش کم او بیته هوی شارک ویان دعوه کاری عراقیش بردست کن بلام بوریا بن لیر هر کسی که جونی گروپا که یکسر به نامه اک پیرن ایما ادمین کان من به هیچ چیوه نامه شخصی بو کس نه نری یعنی ها ببین کمن جوینی او گروپم کردوا کس یک نامه بو نردوم هر بهمان لوگو بهمان ناوی اوان بلام ناوی به هیچ چیوه جواب گم درو ببین مسرا و هاویو rectify your address on your mainnet yet او سکامر نامی بوم نردو چکوان بو خوان لیر آلین اما نامی تایبت بو کس نانیرین ادمین کن و هر کسی داو ایمیل و پاسورد و والی توشتی لیر کردن بوی منیره اول پیتاله پیش اوی داخل بی پیتاله اینجا قبول تکن بلام او که او نامی بوم نردو او دل نیابن سکامر ها ببین هر برون نو لیر تینوسی و پید نیتورک بلام بچیه نو یوزرکه به نوی چیه نیو لیمون لیموی تازه ایدی او بزن سکامره که واتا جوابیان مدنه و بلوچی هم کن او پروژه که بو پروژه که بزدی زور گرنگه کسی که لدره یولات توان استفاده لیب که بشکم لعراقیش بردست به ایمش توان استفاده لیب که این ایوش توان سپورت کنال کم هم کن به لایک و کومنت و او رگانه که بیتن باشه و هر کسی گروپ یان کنالی گوری هی که فولووری زوره توانی رکلامه کم هم بکنه ایمه سپاسیه که کتیش خوش با اون لایک.